دەبەستم ناش دەکەم شرط غیری تو بۆم هیچ گوڵێکی بۆم نەکەم من کە دۆڕاندم ژیان دەستەوە ژنۆ دەست بە تار چۆن بەرەو مەیدانێ بێم کاتێک دامنا لۆ دەکەم ئاڵوداری ماڵەکەم عشق و شەیدای دڵم خوشبەنی دڵ پڕ بە تۆ ئاوەدانە هۆ دەکەم صەد هەزاران کەند و کۆز بێتە سەر ڕێگەی هەوین تازە من چۆن ئاش بە تاڵ ڕەنجی خۆم بێ هۆ دەکەم چون برو میدانه بیم